وتبێژی بەڕێبەرەتی بەرەنگار بوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان لە سۆران ڕێگەیاند کچێکی تەمەن 15 ساڵ لەلایەن باوکیەوە کوژراوە بە بیانوی ئەوەی لەگەڵ دوو کەسدا چۆتە دەرەوە و دواتر باوکەکە لەلایەن پۆلیسەوە دەستگیر کراوە. شێروان خالید وتەبێژی بەڕێبەرەتی بەرەنگار بوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان لە سۆران ڕێگەیاند کاتژمێر 3 بەرەبانی ئەمڕۆ تەرمی کچێک گەندراوەتە نەخۆشخانەی فریاکەوتنی سۆران کە شوێنەواری 6 فیشەک بەجەستەوە بووە. وتەبێژی بەڕێبەرەتی بەرەنگار بوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان لە سۆران وتیشی ئەو کچە خوێندکار بوو لە دایکبووی ساڵی 2007 و دانیشتوی گەڕەکی شەیدانی سۆرانە لەلایەن باوکیەوە بە چەکی کلاشینکۆف تەقەی لێکراوە و 6 فیشەکی بەرکەوتووە. کچەکە دەستبەجێ گیانی لەدەستداوە. وەک شێروان خالی دەڵێت بکوژ بەهانەی بۆ کوشتنی کچەکەی ئەوە بوو گوایە لەگەڵ دوو کەس چۆتە دەرەوە. دەشڵێت لە ئێستادا پەراوی لێکۆڵینەوە بە ڕووداوەکە کراوەتەوە. باوکی کچەکەش بە بڕیاری دادوەر و بە پێی مادەی 406 لە یاسای سزاندانی عێراقی دەستگیر کراوە. کوشتنی ئەو کچە لە کاتێکدایە لە هەرێمی کوردستان لە سەرەتای ئەم ساڵەوە 16 ژن بە شێوەی جیاواز کوژراون. یەکێک لەوانە ماریای 20 ساڵ بوو کە ڕۆژی حەوتی ئەم مانگە لە شاری هەولێر کوژرا. پاش ڕووداوەکە برایەکی بە تۆمەتباری سەرەکی تاوانەکە ناسێنرا. پۆلیسی کەرکووکیش دەستگیرکردنی تۆمەتبارەکەی ڕاگەیاند لەگەڵ ئەو کەسەی کە داڵدەی داوە کە گومان دەکرێت مامی کچەکە بێت. کاتژمێرێکی دەوێت بە 7 مارس تەکە یەک ڕۆژ بۆ 8 مارس زمانی بۆ ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان. بەڵام هەر لەو شوێنەیە کە ئێستا دەبین لە شەقامی 100 مەتری نزیک بە فرۆکەخانەی دەوڵەتی هەولێر هەر ئێستا دەیدێت تازە ژنێک کوژرا. هەرچەندە کوشتنی ماریا و پێشتریش کوشتنی شنیار و دایان کچو ژنی دیکە کاردانەوەی بەدوای خۆیدا هێنا، بەڵام ئەمە وای نەکرد ڕووداوەکانی کوشتنی ژنان کەم بێتەوە، بەڵکو دوای هەر ڕووداوێک ڕووداوێکی دیکەی دڵتەزێن ڕوودەدات و ژنێکی دیکە دەبێتە قوربانی و لەژێر ناوی جادا دەکوژرێت. شنیار یەکێکی دیکەیە لەو چیرۆکانی کوشتنی ژنان کە کاردانەوەی بەدوای خۆیدا هێنا. شەوی 19 شوباتی 2022 پۆلیسی سلێمانی لە گەڕەکی کوردسات ئاگادار کرایەوە لە ڕووداوی سوتاندنی ژنێک بە ناوی شنیار هونەر. دوای گواستنەوەی ژنەکە بۆ نەخۆشخانە دەرکەوت کە ڕێژەی سوتانی جەستەی 175 و پاش 5 ڕۆژمانەوەی لە نەخۆشخانە گیانی لەدەستدا. دواتر کە سوکاری ژنەکە هاوسەرەکان بە سوتاندنی تۆمەتبار کرد، پۆلیسی سلێمانی بۆ ڕۆژی دواتر ڕایگەیاند. دوای وەرگرتنی وتە لە ژنەکە دەرکەوت کە هاوسەرەکەی لەناو ماڵەکەی خۆیاندا نەوتی پێدا کردووە و سوتاندوێتی و دواتر هەڵاتووە بەرەو سنوور بە مەبەستی دەربازبوون و خۆ حەشاردان، بەڵام پاش 24 کاتژمێر دەستگیر کراوە. چۆن سوتاندیتی؟ سێوان قادر یەکێکی دیکەیە لەو چیرۆکە تراژیدیانی ژنان کە لە هەرێمی کوردستان ڕوویداوە. سێوانی 23 ساڵ ڕۆژی 16 دوانزەی 2018 لە گەڕەکی ئاسوودەی قەزای چەمچەماڵ لەگەڵ هەر سێ منداڵەکەی لە ماڵەکەی خۆیاندا سوتان. کاتی ڕووداوەکە هەر سێ منداڵەکە ڕاستۆخۆ گیانیان لەدەستدا و جەستەی سێوانیش بە ڕێژەی 190 سوتاو. ڕەوانی نەخۆشخانەی فریاکەوتنی سوتاوی لە سلێمانی کرا، بەڵام پاش 8 ڕۆژ ئەویش گیانی لەدەستدا. سێوانیش پێش گیان لەدەستدانی هاوسەرەکەی بە سوتاندنیان تۆمەتبار کردو. پاش 16 دانیشتنی دادگا هاوسەرەکەی سزای دەستێداردانی وەدەرچوو، بەڵام جێبەجێ نەکرا. ئەم قیسە دانەخ بێە بەس زای خۆی بگەی دێە.